سپاس روزنامه‌وان احمد شنگالی نها از این نوا کمالگاهیان مجمعی بورق دیمال ناحیه شمال شنگال وەکەونت بینن پشتی چەکدارین داعش کەتینە بێ کۆمالگەهێدا تالانکاری و پاوانخوازیە کە مەزن بسەر دکان و جهد بازرگانی و محلات و هەموو تشتێت خەڵکێدا ئانینە دەرێت دکانە هاتینە بەکردن کەلوپەلی دوان هاتینە لێکدان ئەو تشتێت کە مەفای و ئیسیفادێژی ژینەکەن هەموو تێکداینا و پیس و پۆخەلکرینە هەکەم کارم بێ دەرێ ئەفنەکەشوان دکاناینا ئەوێت کە هاتینە وێرانکردن و تالانکردن کە دەریە دوانش هاتینە شکستن و بەکردن هەکە ئەم بکارەبن ببینن ئەف نویسنگەکە استنساخێ مەکتەبەکە استنساخێ و کەلوپەلێن مەدرسێ و مەکتەبێ وانە چ شغڵێ چەکدارین داعش بێ نویسنگەهێ هەیە هەتا دەرگەهێ وێ بشکێنن هەکەل بیاری مژی ئەم کارەبن بێژی ببینن ئەفژی دکانەکە تایبەتە پێلێ زارۆکە و ژنا و زلامە وەکە هونت بینن هەمە بەس مەبەستی وان تێکدان و شناڤرنا سەر و ماڵت هاوڵاتیایە البيجي النب بازار هموجي دا كم قارم البدري جي لبنان النب بازار كومالجها بورك هموجي دا وسا باوان كاري هاتي كرن البيع اليوم جي كومالك دكانا درجه دوان هاتيش كستن هكا ام قارم وان جي لبنان بردي هرب